ئەم تەوەرەمان تەوەرێکی تەندروستیە و پەیوەستە بە پێستەوە. پێست کە ئەتوانین هەرچی ئەندامەکانی جەستەمانە پێست پاراستێتی. ئێمە چۆن بتوانین پێستمان بپارێزین؟ ئەمە پرسیارێکە و بە پێی تەمەنمان پێستمان چ گۆڕانکاریەکی بەسەرایەت و بە پێی گۆڕانی وەرزەکان گەرما و سەرما و پاییز و بەهار پێستمان چ گۆڕانکاریەکی بەسەرایەت و ئایا چۆن بتوانین پێستمان لە وشکبوونەوە بپارێزین، پێستمان لە کۆمەڵێک تیشک بپارێزین، بەتایبەتی تیشکی خۆر چەند سوودی هەیە، لەوانەیە زۆر زیانیشی هەبێت بۆ سووتانی پێستمان و لە هەمان کاتیشا دەرمان و کۆمەڵێ بەکارهێنانی چارەسەر چەند کاریگەری هەیە لەسەر پێستمان و ئەو کەسانەشی هەستیاریان هەیە جیاوازن لە کەسێکی ئاسایی، ئەوان ئەبێت چۆن مامەڵە لەگەڵ پێستیانا بکەن، هەندێک کەسمان هەیە پێست قڵیشاندن و وشکبوونەوەیەکی وا زۆری هەیە کە زۆر جار ئەبێتە هۆی خوێن لە پێستیەت یانی دەستەکانێتی ئەو شوێنانەی کە بە دەرەوەی بە تایبەتی ئەوەی ڕووکەشە ئیتر وشکە بێتەوە ئیتر پێستمان بەرە وشک بوونەوە ئەڕوات. چۆن ئەمانە بکەینە بەشێکی گرنگ کە ئاگامان لە پێستمان بێ کە پێست ئاگای لە هەموو ئەندامەکانی جەستەمانە کە هەموو جەستەمانی داپۆشیوە و ئەوەی ئێستاش بەکارەهێنرێت لە ڕووی دەرمان و چارەسەر و لە ڕووی ئەو کرێم و مەڵحەمانەی کە بەکارەهێنێ چۆن بە شێوازێک بەکاری بێنین بە پێ پرس و ڕاستی کە پزیشکەکان پێمان بڵێن نەک لە خۆمانەوە بەکاری بێنین. ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر بەڵێن بارزانمان کردووە پسپۆری نەخۆشیەکانی پێست و جوانکاری کە ئەو بتوانێ ڕوونکردنەوەمان باتێ لەسەر پێست و چۆنێتی پاراستنی و چۆنێتی چارەسەرکردنی. دکتۆر گیان زۆر بەخێربێی. بەخێربێی. سپاس بۆ ئامادەبوون. با سەرەتا لە گرنگی پێستەوە دەست پێ بکەین کە ئەندامەکانی جەستەی ئێمەی داپۆشیوە، چییە گرنگیەکەی؟ پێست گرنگی زۆری هەیە، ئیشی زۆر زۆری هەیە. لە ئیشەکانی یەکێک لە ئیشە هەرە سەرەکیەکانی بۆ جوانکاریە. یعنی تۆ لە ڕووی جوانکاریەوە سەرەکەی پێست هەموو ئەندامەکانی داپۆشیوی و شێوازێکی جوانی یاوە بە مرۆڤ. پاشان ئەیپارێزێ لە چوونە ژوورەوەی میکرۆب، ڤایرۆس، کە ئەمانە بێتە هۆی پارێزگاری کردن لە ژیانی کەسەکە. دیسان پارێزگاریەکە لەوەی تیشکی زیانبەخشی خۆر ڕاستەوخۆ بیا لە ئەندامەکان. ئێمە لە ناو پێستا میلانینمان هەیە یا با بڵێین ڕەنگی پێستمان هەیە، ئەو میلانینەوە کاکە تۆ تیشکی خۆر کاریگەری لەسەر ناوکی خانە نەبێ و وای لێ بکات زوو زوو تۆ تووشی چی بیت تووشی شێرپەنجە بیت بە هەمان شێوە تۆ بڵین دەست یا جەستە و بەکارێنی وەکو دەست لێیان و ئیحساس دیسان تۆ بەکاری هێنیت ڕۆژانە تۆ بەکارێنی لە کاتی شتنا لە کاتی دەستکاریکردنی چەند مادەیەکە لەمانەش دیسان ئەو پارێزێ ینی ئەندامەکانی ناوە دەپارێزێ لە زیان ئەمانە بە شێوەیەکی گشتی function ەکانی. دکتۆر کاتێک بۆ نمونە باسی تەمەن ئەکرێت یەکی دوو وشە هەیە بۆ نمونە کۆلاژێن ئێلاستینی پێست ئا ئەمانە ئەڵێن ئەچێتە ژێر کاریگەری تەمەنەوە ئەگەر پێمان بڵێ بۆ نمونە ئەمانە هەریەک ئیشی چییە؟ ئیلاج کۆلاجین و ئیلاستین عادەتەن لە چۆنەڵی چەند ڕیشاڵێکن لە پێستی مرۆڤە. و دەوری بە مادەیەک گراوە کە hyaluronic acid ی پێڵێ یانی hyaluronic acid یش ئێستا لە جوانکاریە زۆر بەکاریە لە کرێمەکانە دکتۆر بەڵێ لە کرێما هەیە لە دەرزیەکانە زۆر بەکاریە بۆ ڕوونبوونەوە بۆ ئەوانە ئەم دوو مادەیە لەناو ئەم شلەیان کە hyaluronic وەکو شلە وایە hyaluronic acid ە ینی شلەیەکی تۆزێک لینجەیە جێڵیە وردە وردە لەگەڵ تەمەنا تەبعەن ئەو دوانە چی بە ئەو firmness و یا ئەو تونگیە بە پێست ئەبەخشن کە کەسەکە بڵین لە بیدایەتی تەمەنیان سەرێکی پێستێکی تونگی جوانی هەیە وردە وردە لەگەڵ تێپەڕبوونی تەمەنە ئەمانە کەمە بێتەوانێ بێجگە لەوەی تەنها کۆلاجین و ئیلاستینیش نییە ئێمە لە بینی تەبعەن دەم و چاو لە بەشی ژێرەوەی ئێمە چەوریمان هەیە ئەم چەوریانە لە بینیانە دیوار هەیە ئەو دیواران لەگەڵ تەمەنا وردە وردە شلە بنەوە یعنی گەر ببینی کەسەکە زیاتر سەیرەکەی چەوری لەمانەیە کەمە بێتە وردە وردێتە بەشی خوارەوە ئەمە لەگەڵ تەمەنا بە هەمان شێوە کێشی تاودانی زەوی یەکێکە لەوانەی کە دیسان وا ئەکا کە تۆ وردە وردە دەموچاوت بەرەو شلی بچێت چونکە ڕایە کێشە بەردەوام ئەمەش یەکێکە لە ئەمەش یەکێکە لە هۆکارەکان بێجگە لەوە هەتاو هەتاو یەکێک هۆکارێکی زۆر سەرەکییە بەڵێ گەر ڕاستەوخۆ لێت دا خۆپارێزی لێ نەکەی ئەوانەی کە با بڵێین دائیمەن لەبەر هەتاوان بە بۆنەی ئیشەکەیانەوە بێت یانی لەناو مەزرەعەیەکە سەیرەکەی پێستی بێجگە لەوەی کە کۆمەڵێک لەوە چێ نەخۆشی وەکو سەڕەتان و ئەوانە کە زۆرە بێ لەوە. بە هەمان شێوە ئیلاستین و کۆلاجینەکەشی تووشە لە تووشی جۆرێک لە نەخۆشی ئەبێ کە پێستەکە تێکەیە. باشە. بێجگە لەوەی پێستەکە چرچە بێ و بەرەو ئەوە چێت بڵین پەڵەش دروستکا هەموو ئەم زیانانەی بۆ دروستەکە بەس ئەو کەسەی کە زیاتری پارێزێ لەمانە دوورە. باشە دکتۆر زۆر کات هەبینین ئێمە وا ڕاهاتوین ئەگەی تر بۆ سەیرانێکیش بێ چووبێتین هەستمان کردووە دەستمان سووتاوە دەم و چاومان سووتاوە پێستێکی سپی هەڵەیە ئەم پێستە سپی زۆر جار هەر لای خۆشمان وتوین ماستمان بەکارێناوە تومانە باشە بۆ پێستمان بەڵام ئێمە بۆ ئەو کەسانەی کە ئێستا بەڕێزت باسە کە یەکێ لە هۆکارەکانی کە تیشکی خۆرە و ئەگەر بەردەوام بێ لەسەری ئەم نەخۆشیە خراپانە ئەهێنێ بۆ ئەم کەسە چۆن بتوانێ لە چ کاتێکیشا نەچێتە بەر خۆر یانی بۆ نمونە لەوانەیە لە بەیانیانە خۆرەکە تیشکەکانی تۆزێ کەمتر بێ لە عەسرا کەمتر بێ بەڵام بەس لە نیازەی نیوەڕۆیا تیشکەکە ستوونیە ئەمە چۆن توانێ خۆی بپارێزێ؟ تیشکی سەروو وەنەوشەییمان هەیە. تەقریبەن لە دە بۆ چواری عەسرا زۆر زۆر بەقوەتە هەنێک کەس ئەڵێ لە یانزە بۆ دوو ئیتر بەس تۆ بڵێ لە دە بۆ چوارە ئا لەو کاتە بەقوەترە تیشکەکە بە تایبەتی لە هاوینەوە ئەگەرەوە بێ لەو کاتە خۆپارێزی باشترە لە خۆر چونکە ئەو تیشکە زۆرتر و بەقوەترە گاتە سەر ڕووی زەوی. بە نیسبەتی ئەوەی کە باست کرد کە چیتە بەر خۆر پێستت تووشی تانین ئەبێ بە تایبەتی ئەسمەر زیاتر تۆزێ ئەمە ڕوئەیە وەکو میکانیزمێک خوای گەورە دروستی کردووە بۆ پارێزگاری وەکو وتمان ناوکی خانە ڕێک ئەو ئەو میلانینە وا دروستکراوە ئەچێتە سەر خانە وەکو چەترێ ڕێک خانەکە پارێزێ لەوەی تۆ تووشی سەرەتان و ئەوانە بی ئەو میلانینە ڕەنگی تۆخە بێتەوە کە خۆرەکە لێیە. دوای چارەکێک یانی سە تۆ یەک چار بچۆ بەر خۆر بە تایبەتی لەوە چی هەست پێ کردبێ کە ئەچی بۆ سەیران دوای چارەگە ڕەش داگەڕی ئەوە ئەوە پێوترێ immediate tanning ڕێکسەر ڕەشبوونی ڕۆیە دوای late tanning مان هەیە دوای یەک دوو ڕۆژ سەیری خۆ کەرەوە سێرەکە دیسان ڕەش بوویتەوە ئەوەش دووسێ ڕۆژێوێ ئەنجا وردە وردە پێستەکە و ئەگەڕێتەوە دۆخی جاران. ئەو میکانیزمەکە دروست کراوە بۆ پارێزگاری بەڕاستی لە جسمی مرۆڤ. ئەگەر شتەکە زۆر زۆر لێتدا بێتە sunburn یعنی سووتان بە خۆر ئەوە ئەو پێستە هەڵەیە کە جاری وایە ئازارێکی زۆریشی لەگەڵایە پێویستی بە عیلاجە ینی ئەسپرین و کۆمەڵی مادە بێ بۆ هێورکەرەوە. کە پێستەکە تۆزێ هێور کاتەوانێ. ئای دکتۆر ساڵانە ها لە حەوشە کەسەکان با بڵێن فەرشوشتیان ئەشۆ لەبەر هەتاوە سوورەکە هەبوو دکتۆر ئا ئەمە بەسەر خاتوونەکانە زۆرە هات جا ئێستا ئەگە بەڕێزت پێمان بڵێ دکتۆر کە ئێمە زۆر جار ئەبینین تەمەن کە ئەڕوا باست کرد پارێزگاری کردن لە پێست و پاراستنی واکرد ئەم پرۆسە خاوتر بێ بەڵام بە شێوە گشتیەکەی لە چ تەمەنێکەوە ئیتر پێویستەکە هەندێک کرێم هەیە بۆ نمونە ڕۆتینی ڕۆژ و شەوە کرێمی دژە تەمەنە ئەمانە. ئا ئەمانە لە کەیەکەوە ئیتر وردە وردە بەکار بهێنرێت؟ زۆر باشە تەقریبەن لە سیەوە گەر بڵێین جاری وا هەیە تۆزێ پێشتریش ئەتوانی دەست پێ بکەی بەس لە سی ساڵی بە دواوە وردە وردە چرچی دەست پێ ئەکا. دکتۆر بۆ نمونە وێراسەت دەورە بینێ؟ زۆر زۆر ئارەوەڵا یەکێکە لە تۆ بڵێ هۆکارە سەرەکیەکانە. کاکە لە عایلەکەیا کەسێک لە عایلەکە بۆ نمونە دەموچاوی زوو پیرە ئەمان زوو پیرە بێ قژی زوو سپیە بێ ئەمانە هەمووی پەیوەندی بە ویراسەوە هەیە. ئەڵێ چۆتۆ سەر باوکی یان چۆتۆ ئارەوەڵا سەر زۆر دایکی. چە سەر خاڵوانی ئێستا قژ ڕووتانەوە یەکێکە لەوانەی فاکتەرەکان ئەچێتەوە سەر خاڵان لە تەقریبا سا 79 کەمێکی ئەچێتەوە سەرەوە بە هەمان شێوە پێستیش چانی کەسەکە گەر جیناتی بەقوەت بێ درەنگتر پیرە بێ درەنگتر قژیشی ئەڕوتێتەوە درەنگتر قژی سپی ئەبێ هەموو ئەمانە بێجگە لە هۆکاری ژینگەیش یعنی ئێستا لەوە چێ کەسە خەفەتیە بێت لە ماوەی دوسێ ساڵە قژی هەمووی سپی ڕاستە ئەوە شەر دەوری هەیە باشە بەڵێ دکتۆر زۆر جار ئێمە پرسیارمان لا دروستە ئێستا جەنابت وتت لە سی ساڵیەوە بڕوا بکە ئێستا لەوانەیە بیکەین بە بیستیش بەڕێزتان لە ڕووی زانستەکەیەوە ئەڵێن بۆ لەبەرەوەی من بۆ ئەڵێم 20 هەم خانمان هەم پیاوانیش ئەمەنە کەرەستە و ئەمەنە دەرمان و ئەمەنە شت بەکارێنن ئەمەش لەوانەیە هۆکارێکی تر بێ بۆی کە پێستمان بەرەو خراپ بوون بڕوا. یەک بابەت هەیە حەزەکەم ئەم پرسیارە بکەم چ بۆ پیاوان چ بۆ خانمان. پیاوان ئێمە مووی ڕیش و سمێڵ و ئەمانەمان هەیە هەن خانمانیش هەندێک جار ئەیانەوێ مووی بۆشەکانی تری جەستەیان. بەکارهێنانی گوێزان و بەکارهێنانی کۆمەڵێک کەرەستە ئەمانە تا چەند کاریگەریان لەسەر پێست هەیە و وە ڕاستە لەوانەیە لە لە یەک کاتا بەکاری بێنی هیچ موشکیلەی نەبێ بەڵام بەرە بەرە بەکارهێنانی هەندێک کەس بینیومانە پێستی چی لێ هاتووە. بەڵێ بەکارهێنانی بۆنە کەرەستەی وەکو ئەو لابردنی موو خۆی جاری وا هەیە کە مووەکە لابەی بەڕاستی پێستەکە خۆی کۆمەڵە بەکتریا و شتی تایە کە پێستەکە لا ئەبەی تووشی حاڵەتێکە بێ پێڵەن folliculitis ئەمە زۆر هەیە ئەویش ئیلتیهابی ژێر مووەکانە. ئەو بەکتریایە چێتە ژێر موەکان و ئیلتیهابێ بۆ پێستەکە دروستەکە زیاتر ئەوە وای لێکا بەعزێکیش لەوە چێت لە ئەنجامی بەکارهێنانەوە بە تایبەتی گەر پاک نەبێت ئەو حاڵەتە دروستە بێ لەبەرەوە پاکوتەمیزی لە گرنگە و هەروەها لەوە چێت بەعزێک کاسێ بەکارهێنانی بێتە هۆی وشک بوونی پێستی کۆمەڵی زیانی تر بۆ پێستی دروست کا. زۆر باشە دکتۆر ئێستا هەندێک تەکنیک هەیە بەردەوامیش زۆر باسی ئەکەم بۆ نمونە ئا ئەم trend ە هەر زۆر بڵاو بۆتەوە من لە پیاوان لە celebrity یەکانە زۆر ئەمەشم بینیوە کە بۆ نمونە دەفرێک سەهۆڵاوە هێنن سەری تێیەکەن ئەڵێک شۆکێک ئەیا بە پێستەکە تونی ئەکاتەوە یان بۆ نمونە لە لای خۆمان خاتونەکان ئا ئەم فەترەیە ئاوی برنج و تۆی کەتان ئەیکەنە ئاو و تۆزێک ئەیکوڵێن و ئەها هینێک دەرەیا وەکو ماسکێکی لێ دێت ئەڵێن بۆ تونکردنەوەی پێست هەر باشە ژێلی ئالۆڤێرا ئەمە هەر زۆر وەسفێکە ئا ئەم ڕێگانە سروشتیە بەڵام زۆرێک لە کەسەکانیش ئەنجامیان بەڕاستی وەکو لایەنە پزیشکیەکەی ئا ئەمانە تا چەند دەورە بینێ. مەسەلەی سەهۆڵەکە تەواو یانی زانراوە لە طبیە هەر نەک بۆ دەموچاو بۆ هەموو جیسمیش تا ڕیازەکان زۆر بەکاریەن ڕێگەچنە ناو دەفرێکی سەهۆڵاوە. دکتۆر ئەڵێن بۆ نمونە پێست دەسوتێنێ ئەم سەهۆڵە. ئەی خۆ سەهۆڵ بزەبت پێست دەسوتێنێ بەس ئایا گەر زۆر بێ یانی تۆ بچی زۆر تیا بمێنیتەوە یانی ها زیاڕەوی لە هەموو شتێکا هەر وایە ئەوانەی ئەچنە سەر ئەڤەرست خۆتانە بینن جاری وایە پەنجە و هینان ئەبڕنەوانە یانی ئەوەنە سووتان هەیە بەڵام تۆ گەر بە شێوەیەکی زانستی بەکاری بێنی دوو دەقە سێ دەقە لە دەفرێکا بێ زۆر زۆر سارد نەبێ. ئەمانە وا ناکات هەر بۆ بە نەریت ڕووسەکان نەریتیانە ساڵانە ئەچنە ناو سەوڵەوەکە ئەوەش هەر زۆر زەرورە بۆ جسم زەرورە یان ئەو کەسانی وەرزشەکە من ئێستا من خۆم وەرزشەکەم قەت بە ئاوی شیلەتینیشدا بەس بە ئاوی سارد خۆم ئەشۆم. زۆر زۆر باشە شۆکی کچاکە بە هەموو جسم خوێن زیاتر ئەڕوا دەرونیەن مورتاح و ئیسراحەتە بیت. باش دکتۆر بێینە سەر بابەتێکی کە ئێستا لەبەرئەوەی کە ئەمە لە جیهانا بڵاوە لای خۆشمان ئەم بابەتە بڵاوە چ بۆ خانمان و ئێستا پیاوانیش بەشدارن لەم بابەتە بەکارهێنانی کۆمەڵە دەرزی تایبەت بۆ لابردنی چرچ و لۆچی بۆ لابردنی کۆمەڵێک لە شلبوونەوەی دەم و چاو ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێکرد بە پێی تەمەن گۆڕانکاری بەسەرا چەندین شتی کە ئەکرێت ئەمانە چەنە جوانکاریت پێ بەخشێ ئەتوانین بڵێین لێکەوتەی خراپیشی هەیە؟ هەیەتی هەموو شتێ لە دنیا خۆت دەزانی دوو لایەنی هەیە لێکەوتەی خراپ گانێکسەر گەر باسی بۆتۆکس کەین ئێمە عادەتەن ئەو کەسەی کە یەکەم جار بۆتۆکسەکە تێستی حەساسیەتی بۆ کەین چونکە تۆکسینە ژەهرە لە بەکتریاوە وەرەگیرێ لەبەرەوە بێ ئاگامان لەوە بێ جاری وا هەیە حاڵەتی نەخوازراو ڕووی یاوە هەرچەنە زۆر دەگمەنە بەڵام ئەوە یەکێکە لە حاڵەتەکان کۆمەڵە شتی تر لەوە چێ ڕووبا یەکێ لەوانە بە تایبەتوانی کە لە ئەنجە دوای کردنی دەرزیەکەوە سەردا ئەنەوێنن یا شتی قورس هەڵەگرین ئەمە ڕێنماییەکەین ئەوانە نەکەن تا دووسێ ڕۆژ جاری وا هەیە تۆزێ lid ptosis ەکە یەکێ لە ئەو ماسولکە بچووکانەی لەسەر چاوە کە لە ژێر دەسەڵاتی مرۆڤانە ئەگەر بچێتە ناو ماسولکەیەوە ماوەیەک ئەو پێڵۆکە تۆزێ یەتە خوارەوە هەستەکەی پێڵۆکەی داکەوتووە خۆشبەختانە ئا دوو هەفتە سێ هەفتەیەکی پێچێ و چاکە بێتەوە هیچی ناوێ عادەتەن شتێکی بەسیتە ئەمانە وەکو دەرزی فیلەر ئەویش هەر safe ە بەڵام کۆمەڵە شوێنمان هەیە لە جیسما یا لە دەموچاوە کە شوێنی dangerous zone ن ئەو شوێنانن کە خەتەرن دەماری تایە ئەبێ بزانی چۆن inject ەکەی ئەبێ بزانی ئایا لە ناو دەمارەکای ڕاکێشانی ماددەکە سەحبی ئەکەین بزانین لە ناو خوێنان یان نا چونکە گەر بچێتە ناو دەمارەکەوە دەمارەکە بگرێ پێستەکە تووشی مرانەکە ئەمرێ پێستەکە ئەگەر لای چاوە بێ دەماری چاو بە تایبەتی بەشی سەرەوە بچێتە ناو دەماری چاو ئەگەری توشبوون بە کوێریش هەیە لە لوتا بە هەمان شێوە کۆمەڵە شوێنی خەتەرمان هەیە کە بێ ئاگال لە ئەنەتۆمێکی بێ لەبەرو کەچی بۆ لای کەسێ ڕاستی پسپۆر بێ و دکتۆر بێ یانی هەنێ شوێن هەیە جاری وا هەیە بەبێ ئاگەداری حکوومەت ئەو ئیشانەکەن زۆر خەتەرە دیسان و مادانەی کێت ئێستا حکومەت خۆی ستیکەری خستۆتە سەر مادەکان ئەم مادەیە ڕێپێیراوە چۆ مادە هەیە تۆ نازانی شێڵی فیلەرە بەکاریێنی سەیرەکەی ماکی زۆرە تۆپەڵە بێ بینیوتانە لە ئەنتەرنێتا کۆمەڵە شتی لەو بابەتە بەس تۆ گەر بچی بۆ لای دکتۆرێکی پسپۆڕ ئەو کێشانە و نابێت یا زۆر زۆر دەگمەنە بێت. زۆر باشە دکتۆر ئێستا هەر مادام باسی دەرزی لەدان کرا بۆ نمونە هەندێک جار هەیە دەرزی بۆ ئارەقکردنەوە بۆتۆکس بەکار بۆ ژێرباڵ یان بۆ تەنانەت ناو کەفی دەست بۆ ئەمانە بەڵێ بنی پێ ئەمانە بەکارەهێنرێ ئایا بۆ نمونە بۆتۆکس لەم شوێنانەیە؟ گرفت دروستەکا یان نا بۆ نمونە چون وەکو چارەسەرە لانەیە بێ کێشەتر بێ؟ بە عام گرفت دروست ناکات باشە لە دەموچاوە ئیسە بۆتۆکس لە هەنێ شوێنا هەیە جاری وا هەیە کێشەمان بۆ دروست ئەکا بە تایبەتی بەشی خوارەوەی دەموچاو لە کۆمەڵە شوێنە ئەگەر لێی یەی جاری وایە ناڕێکیەک لەوە چێ لە دەموچاوەکە دروست کا لە کاتی پێکەنین و قسە و ئەوانە کەسەکە هەستی پێ بکا. ئەها مەبەستت جەنابت ئەم خەتی پێکەنینەیە؟ ئێمە خەتی پێکەنین عادەتەن بە فیلەری کەین بەس جاری وا هەیە smoker line مان هەیە ئەها ئەمانەی کە ئاواکەی کۆمەڵی چرچی ورد هەیە لەبەرەوەی ئەوە لەویا ماسولکەی وردمان هەیە ماسولکانە ئیشیان قسەکردن و خواردنە ئەگەر لێ یەی جاری وایە ئەوانە تێکەچێ ئەوە کێشەمان بۆ دروستەکە یا لێرە mentalis ماسولکەیەکی بچووکمان هەیە کە ئەم گۆشەی دەمە ڕاکێشێ وای لێکا خوار بێ ئێمە کە لی ئین بەرزە بێتەوە مە ڕێکە بێتەوە ئەوەش جاری وایە کێشە دروستەکە ئەمە وەکو بۆتۆکس و ئەوانە. باشە هەموو تەمەنێک ئەتوانێ ئەم بۆتۆکس و فیلەرە بەکار بێنێت؟ خۆی عادەتەن بۆتۆکس بەڕاستی ئەوە هیچ کە تۆ بێ بگەیتە سنی قانونی یانی 18 پێش 18 هەر پێویست ناکا ئەسڵەن تۆ لە گەشەی. گەر بڵێم ئەرە وەڵا جاری وایە لەوەچێ غەسولێکیش ئێمە تۆزێ حەزەری لێکەین کە بینوسین باشە. بەڵام عادەتەن بۆتۆکس پێش ئەوەی کە کەسەکە چرچی زۆر بێ دەست پێ بکە بۆ ڕاگرتنی و فیلەریش بەپێی کەس هەیە پێویستی پێیەتی هەیە هەر پێویستی پێی نییە. دکتۆر ئەم پرسیارەیان زیاتر بۆ ڕێککارییە با ئەمەیان پەیوەستە بە کۆمەڵێ نەخۆشی درێژخایەنەوە. بەڵێ. ئەو کەسانەی شەکرەیان هەیە ئەتوانێ بۆتۆکس و فیلەر بکەن؟ بۆ بۆتۆکس تا ڕادەیەک کێشەی نییە گەر procedure ەکە بە شێوازێ بێ تووشی ئیلتیهاباتی نەکا. بۆ فیلەر ئەبێت یەک تۆز ئاگامان لێ بێ ئەویش تۆزە لە ئیلتیهابات دەترسین یانی چونکە مەناعەی جسمی کەسەکە تۆزێک کەمە هەرچەنە فیلەر خۆی لە پاکەتێکایەت ئەستێ ینی تەواو چۆنەڵی تاقیمە هیچی تیا نییە بەس هەر حەزەری لێکەین زیاتر تاقیمەکەین دەستکێشی تایبەتتر بەکارهێنین بۆ ئەو کەسانە عادەتەن ئەگەر دەرهێنانی چەوری و دانانی چەوری بێت تۆزە چەوری بۆ مەسەلەی ئیلتیهابات زیاترە ئەوە زیاتر چۆنەڵی تۆزێک هینی لێکەین حەزەری لێکەین بۆ بۆتۆکس و فیلەرەکە زۆر دکتۆرەکە بڵێن زۆر زەرورە چونکە جاری وا هەیە کەسەکە زەختی هەیە زەختی زۆرە کۆنترۆڵ نییە شەکرەکەی دیسان کۆنترۆڵ نییە ئێمە نێرین بۆ لای دکتۆری پسپۆڕی تایبەت کۆنترۆڵی کا ئونجا بێتەوە چونکە کێشەی بۆ دروستەکات دوایی. دکتۆر ئێستا بتەوێت نەتەوێت ئەم جوانکاریانە زۆرێک لە هاوڵاتیان بەکارئەهێنن جاران ئەیانوت بەس خاتوونەکان ئێستا پیاوانیش زۆری بەکارئەهێنن بەس یەک خاڵ هەیە دکتۆر ئێمە ئەیبینین لە گەنجەکانە بۆ نمونە کچی وا هەیە بە قسەکەی جەنابت لە سەرو 18 ساڵ ئەخە 18 ساڵ یانی دەم و چاوی خۆی بە سروشتی هەر زۆر زۆر جوانە ئەم پێستە پێم وانیە هیچی بوێ مەگەر لە حاڵەتی زۆر زۆر تایبەتانەوە بەڕاستی لە چ تەمەنێکەوە ئیتر ئەگەر کەسەکە کردی بێ ماکە ئەبێت ئەو جوانیەی خۆی تێک نادات. وەڵاهی زۆربەی ئەو حاڵەتانە هەر نایەوێ جاری بیکەیت یانی ئەگەر بێتیش پێڵین ئەڵێن ناتەوێ ئەو شتەو ناوێ بۆ ناکەین هەتا زۆریش ئیلحاحکە هەر بۆی ناکەین. چونکە پێویستی پێی نییە ئێستا تۆ گەر کەسەکە بۆ نمونە خەتی پێکەنین هەموو کەسێ هەیەتی مناڵێکی چووکیش هەیەتی بە جاری وایە لە ئاستی ئەوە زیاتر تێپەڕێ قوڵترە بێ پێویستی پێیەتی بەس کەسێ هاتووە 18 ساڵە 20 ساڵە خۆی هەموو شتێکی مەزبووتە هیچ پێویست ناکە توانی ڕۆتینێکی پێستی بۆ بنووسی تەنها شێدارکەرەوەیەک بێ کۆمەڵێ مادە بۆ ڕوون بوونەوە ئەگینا بەڕاستی پێویست بەم جوانکاریانە ناکا لەو تەمەنانە بە هیچ شێوەیەک. چاولێکەری دکتۆر. ڕێک ئەوەیە یانی ئەیبینێ لە هین. کردوێتی با ئەو بەو شێوازەی با منیش بەو شێوازە بم. ئەرەوەڵا لەم عەسرەی خۆشمان ئەنتەرنێت ماشەڵا هیچی نەهێشتۆتەوە. ماشەڵا هی واش هەیە ئەوەنەی کردوە بێ بۆ مانگی داهاتوو شەش مانگەکەی مەعاشێکی بۆ دابنێتەوە. ئای خۆی وای لێکەم دکتۆر ئەو شتەم ئەوێت. پارەی بۆ کۆکەم و دێمەوە. پارەیەکی باشیە با معاش وەرگرێت. دەست خۆش دکتۆر گیان زۆر زۆر سپاس بۆ تۆ.